باشە مامۆستا لە کۆندا کاتێک گۆرانیەکانتان تەنزیل دەکرد و لە ستۆدیۆ ئەوانە پێم خۆشە بابەتانم تۆزێک بۆ باس داکی داکەم ئەمە ئەوەی بە تەزیلات ئێمە بووینە گۆرانی بێژ ڕاستە لە سەفراتی بەخۆم نائبی یاریکەری تۆپێن بووم لە شوڕتەی بەڵێ دائیمە لە سەفرای تۆپانەی گۆرانیم دەگۆ بەڵام لۆ تەزیلاتی برادەرێکمان هەبوو عەبدوڵا ئیبراهیم برادۆست خاوەنی تۆمارگای ئیخلاس ئەرشێفەکی هەیە هەر چار پارچەی کوردستان ئەوجا لە دووی دەناردین برێ ئەمن و عوسمان حوسێن و ئەو گۆرانی بێژە ملیەکانی شاری هەولێر سارا سەر سناری بە بابی خۆ برێم جەلال سەعید خوارێ خۆش بوو بە بابی خۆ برێم کەریم خەمزەیی سلێمان هەرچی بە بابی خۆ برێم سوارە کەریم یادی بەخێر ئەز دائیمەن ئەوە لە دووی دەناردین لە مارێ هەینێ عازبی ساز کەم بوو لە هەولێر خوالێ خۆش بوو برای جەعفەر کوردستانی ناوی شەریف سەلیم بوو شەریف سازلێدەرەکی گەلە چاک بوو. وڵی گەلە زانا تەپرەکە بەخۆم لە مارەی کاک عەبدوڵای ئیبراهیم برا دۆستی تەپرەکە بەخۆم لێم دەدا بە ناوی عوسمان حوسێنی دەمانخیندەوە یان بە ناوی گۆرانی بێژە ملیەکانی دی ئەو دە تەزیلمان دەکرد کوشمان تەزیل دەکرد تەزیلی هەبوو گڕۆندیک ئەڵمانی تێبل تێل بوو تێل هەرێ باریفەکیان دادەنا وەکی مەولودی قەدیم سەماعەکەی دادەنا و بەڵام پێشەوەی ئەمە تەزیل بکەین دەینارد کەباب بێ لە نادی ئازادی هەتا ڕەباز دەبووین کەبابمان دەخوارد باشتان دەخوارد نار نان کەباب ئەمە شێتی کەباب بووم ئەو وەختی قرب داتەوە ئەوەندە کەبابە دات دەچوینە دوێ و بەڕاستی ئەوجە کاک عەبدوڵڵا یانی وەختە برێم لە هەموو مهندس سەوتەکانی کوردستان زیرەکتر بوو دوای تەزیرێک پیا بوو پێیان دەگۆ ئاکای یابانی بوو لە ئۆرزلی دەدرا بە کاسێت کاسێتی کچکە تەزید دەکرا ئەوە لۆی دادەناین و پێچک جارە بەشم مارە دەماندا بەرێوە تا خلاص دەبووی بەخوا هێندە دەزانن ئیسرعات دەبوو تەڕا من نەدەوێرام شفتی بخۆم باشە بە ئەمرێ خوای لە گۆرانی شفتیم لێ نەدەکەت ساڵەکێ لە شنۆی بوون لە کۆسڕەوەکەی باش هونەرمەند نیزام شکور نەجمەدین ئاوارە هونەرمەند جەلال سەعید خوا لێ خۆش بوو نەجمەدین ئاوارەم گۆ برای زەکەریەی بەڵێ تەمام پێکەوە بووین مامۆستا نەجمەدین کەمال محەممەد یوسفی بوو لە شنۆیە عەلاسە لۆی دنیای خڕ کردبەوە عەلاسە عارەب عوسمان هاتیە ئەمە لۆی تەزیل بکەین باش وەڵا زۆر پوختە جوانم لۆ گۆ نیو سەعات دوای شفتی ساردم خوارد ئێستا و ئێستاش پێم نەگۆتراین تەواو هیچ کەت پێ نەگۆترا ئامیش بە جەلالم گۆ بە نەجمەدینی نەجمەدین ئاوارە نیزام گوتم برام وەرە عەیبە لۆ کابرای تەواو کەی عەلا کولی حال تەجروبەمان هەبوو لۆ کاک عەبدوڵای برایم ڕاستە برادۆستی.